ئەوە سەکەی لێرە. ئەتوو چ دەکەی لێرە؟ کورە ئەم بە دوور داهاتم شەقاو بە شەقاو. تاقیبی منت دەکرد؟ بەرێ تاقیبی توم دەکرد. وەرشە وەرشە وەرشە. بابە لۆ خاتری خۆی ئەوە چ دەبینم ئەوە چیەوە ئێرە چێ دەرا؟ وس وس بێدەنگ بە وەرە. بەتەمای بۆ ئاخری عومر عەیامان بەی. کورە وس بە بێ ئەدەب وەرە لەگەرم. وەرە دانیشە وەرە. ئەمن دانانیشم هەتا نەزانم ئەتوش دەکەی لێرە ئێرە چێن دەرا. سەرکار دانیشە. وەی لێ هات تاقیبی بابی خۆتان بکەن. بابە لۆ تاقیبت نەکەم ئەوەی ئەتو دەکەی ئەوە ئیشە ئەوە کاری بەد ڕۆشتی ئەوە ڕاستە. تا وەشی ئەرێ وەڵڵا. باشە بابە باشە ئەمن دەڕۆم. دانیشە دانیشە بێدەرەک. وەی لێ هات لە حزوری بابتان زمانتان درێژ کەن قسەی قۆڕ بکەن ئێستا پێت دەرێم یاریەکەش کۆتایی پێ هات. یاری چ بابە؟ یاری چ؟ دەتەوێ بزانی؟ ئەرێ وەڵا مەمنون دەبم چاوەکەم. ئێستا پێت دەرێم کاک نەوزاد. کاکە بەخێر بێ. سەلامەت بی. بابە ئەوە چیە؟ ناکە بە ئاخری عومری برایشکەت لۆ زیاد کردبین. نا کوڕم نا ئەو ئیشەم نەکردیە. ئەوە نەوزادی پارێزەرە. پارێزەر لۆ هاتە ناو مەوزوعەی؟ خ بەس بزان پارێزەر چیش پێدایە؟ کوڕم ئێستا تێت دەگەینم. خوشکت و بە خۆت و بە براکانت چاوتان لە سەروەت و سامانی من بوو، ئەمنتان خۆش نەدەویست. لەبیرتە 2 ساڵ پێش ئێستا دەمویست ژنی بینم. ئەمن پێویستم بە ژنهێنانێ نەبوو، بەس پێویستیم بەوەی بوو ژنەک بێتە ماڵم خزمەتم بکا. بەس ئەنگۆ لێ نەدەگەڕام. لۆ؟ نەوەکە سەروەت و سامانەکە بەشەکی لێ بڕواتن. چەند کەسم هینا ڕزا بوون. چەند پیاو مەعقولم هینا ڕزاتیان. ڕازی نەبوون بابتان ژنەچکە بینی. وە ئێستاکەش بابینگۆ ئەو سەروەت و سامان و ملکەی هەیتی هەمووی تەسمیلی خانەی بە ساڵا چوە کردیە. ئێستانگۆ هیچ حەقەکتان لەکن ئەو کابرایە نیە. ئەوەش دەرێ بابە. ڕاست دەکە وەکی گێل لێ بوو ئەوهایە. بابە بە قوربانتم دەست ماچەکەم ئەو بڕیارەی نەدەی. بڕیاری خۆم دا. هەسە هەسە بڕۆ دەرێ لە چاوم مەمینێ هەسە دەی. باشە بابە. ناوەشێ نەرێ وەڵڵا بەو گۆش دەرێن ئەولاد.